سڵاوی خواتان لەبێت بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام. خۆشحاڵین کاتینەوە خزمەتی بەڕێزتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ لە بەرنامەی ئۆتۆمبێلزانی. وەک بەڕێزتان ئاگادارن بڕگەی پێشوو گێڕی جێبی لاریدۆیەکمان هەڵوەشاند و بە تەفسیلی باسی هەموو بەشەکانیمان کرد کە لە گێڕی ئۆتۆماتیکدا چییە ئیشەکانیان و هۆکاری خراپبوونیان چییە. لەم بڕگەیەشدا هەر لەگەڵ وەستا عیماد زەنگەنە کە بەڕێزیان ئەزموونی زیاتر لە 40 ساڵیان هەیە لەم بوارەدا لە بواری گێڕی ئۆتۆمبیلدا بە تایبەتی گێڕی ئۆتۆماتیک. جۆرێکی تری گێڕمان کردوتەوە بەڵام لەم بڕگەیەدا ئەیبەستینەوە و باسی فرمانەکانی ئەو پارچانەی دەکەین. لەگەڵمان بن هەتا زۆرترین زانیاریتان هەبێت لەسەر ئەو بەشانەی گێڕی ئۆتۆماتیک لەم بڕگەیەشدا. تا ئێستا لە بواری بەرهەمهێنانی گێڕی ئۆتۆمبێلدا زیاتر لە حەوت جۆر گێڕی ئۆتۆمبێل هەیە لە ئۆتۆمبێلەکاندا. هەوڵ دەدەین هەر بڕگە و جۆرێک باس بکەین و پارچەکانی و فرمانی پارچەکانی ئەو جۆرە گێڕە شی بکەینەوە. یەکێک لەو جۆرانەی کە لەم بڕگەیەدا باسی دەکەین لە جۆری گێڕی ATF شەش گێڕە. ئەم گێڕە لەسەر ئۆتۆمبێلی هۆندای سەنتافی لە جۆری مەسفی داخلییە، واتە کێسی هایدرۆلیکی بە شێوەیەکی عەمودی بەستراوە و مەسفی تێدا نییە لەناو کێسەکەیدا، بەڵکو مەسفی گێڕەکەی دەکەوێتە بەشی ناوەوەی گێڕەکە و ڕاستەوخۆ لەسەر oil pump ی گێڕەکە بەستراوە. هەروەها چەند جیاوازیەکی تری هەیە لە چاو جۆرە گێڕە ATF ەکانی تردا و لەوانەش ئەم جۆرە گێڕە لە بری کارتی گێڕ shield ی گێڕی هەیە و هەروەها axle ی داخلیە و لە ناو بەشی ناوەوەی گێڕەکەدا axle ی بۆ دان دراوە. هەوڵ دەدەین لەم بڕگەیەدا بە شێوازێکی عەمەلی و زانستیانە باسی پارچەکانی و فرمانی پارچەکانی ئەم جۆرە گێڕە بکەین. وەک چۆن لە بڕگەی پێشوودا جۆرێکی گێڕی ئۆتۆمبێلمان هەڵوەشاند لەگەڵ وەستا عیماد، تەبعەن وەستا عیماد هەڵیوەشاند، پارچەکانی بۆ باس کردین، فرمانیان چییە و چۆن ئیش دەکەن. لەم بڕگەیەشدا جۆرێکی تری گێڕی ئۆتۆماتیکمان کردوتەوە و سواز بۆ وەستا عیماد کە یەکێکە لەو وەستا باشانەی هەمیشە زانیاریەکانی بە شێوازێکی زانستی و سەردەمیانە بەبێ ئەوەی بیشارێتەوە دەدات بە بینەرانی ئەزیز و خۆشەویست. منیش هەوڵ دەدەم لەم بڕگەیەدا زۆرترین زانیاری لێ بدزم و بیدەم بە بینەرانی ئەزیز و خۆشەویست و تا ئیسفادەی لێ بکەن. وەستا عیماد سڵاو لێ بێ. سلام سەرچاو بەخێر بێ سەرچاو. دیسانەوە بەخێر بێیتەوە بۆ بەرنامەکەمان. زۆر سپاس دەکەم. لەم بڕگەیەدا پێم وابێت شێوازێکی گێڕی ئۆتۆماتیکی ترمان کردۆتەوە کە جیاوازە لە بڕگەی پێشوو. چەند جۆرێک گێڕی ئۆتۆماتیک هەیە. جۆری پێشوویان لەو جۆرە بوو کە کێسیان ئاسۆییە، لە بازاڕا بەو ناوە ناو دەبرێت کە گێڕی ئۆتۆماتیک و کێسیان ئاسۆییە و مەسفیان خارجیە. بەڵام ئەم جۆرەی کە ئێستا هەیە پێم وابێ ئەمە گێڕی هۆندای سەنتافیە وایە؟ مۆدیلی چەنە؟ 2017. گێڕی ئۆتۆماتیکی هۆندای سەنتافی 2017 کە شێوازی ئەم گێڕە لەگەڵ ئەوی پێشووترا ئەوەیە چەند چەند هەر چەند شێوازی ئیشکردنیان هەمان شێوازی ئیشکردنە تقریبن بەڵام جیاوازیەکەیان ئەوەیە کە مەسفیان داخلیە هەتا گێڕەکە نەکەیتەوە مەسفیەکە ناگۆڕێت یاخود پاک ناکرێتەوە لەگەڵەوەی axle یشیان هەر داخلیە و چەند جیاوازیکی تریان هەیە ئەویان دەچینە لای وەستا عیماد پێم خۆشە لە سەرەتای شێوازی ئیشکردنی ئەم گێڕەوە باسی بکەین و لەگەڵ پارچەکانیا ئێستا ئەم بەشەی کە کراوەتەوە ئەمە چییە و ناو بە چی ناو ئەبرێت؟ ئەمە لاشەیە. لاشەی گێڕەکەیە. لاشەی گێڕەکەیە بەڵێ. بریتییە لە مەجموعەیەکی کلاچ و لاینە و درام و ڕاجز و axle و تۆرباین و شەڵا بە تەفسیلیش باسی ئەکەین بۆتان. ئینشاڵڵا. مەجموعەی کاربایی تایە، قسمی کاربایی تایە و قسمی میکانیکیش تایە. قسمە کارەبایەکان ئەم جۆزانەیە و ئەم مشەغڵەیە. ئەوە لە عەقڵەوەیەت. باشە. ئیعاز لە عەقڵەوە یا بەم کارتیشی لەگەڵە ئەو ئەمە کارتی نییە. ئەم جۆرە گێڕە کارتیان نییە. shield و حاسەیە. عەزێت نەبێ کاکە. ئەمە ئەمە shield ێکە. بەڵێ. ئەوە ڕێک بۆ جۆزەکانە ڕوا. ئەمە فیشەی ڕئیسیە لە عەقڵەوەیەت. باشە. ئەمە حاسەی input و output ە. input و output. زۆر بەشی کارەبایەکەی بەشی میکانیکیەکەی وەکو وتمان axle ە clutch ە درامە مەسفی داخلیە. بەڵێ. زامانە حەڵقەی پێشوو گێڕێکی لاری دۆمان کردەوە. وابوو گێڕێکی جێبی لاری دۆمان کردەوە. ئەوە بەس کێسەکە یەکەیتەوە، کێسەکەی باغەیە، کێسەکە یەکەیتەوە ئەگەیتە مەسفەکەی، کێس و مەسفی بە یەکۆیە. ئەتوانی ئاسان مەسفەکەی بگۆڕیت و تەواو. بێ ئەوەی گێڕەکە بکەیتەوە. بەڵام ئەمە مەسفەکەی بگۆڕی ئەبێ گێڕی بۆ بکەیتەوە، گێڕی بۆ بکەیتەوە هەڵی وەشێنی، oil pump هەڵوەشێنی ئەنجا ئەگەیتە مەسفەکە. کاک یوسف عەزێت نەبێ ئەو مەسفیەمان ئەو قەباخی هینەکەمان بەرێ. ئەمە کێسەکەیەتی. کێسەکە. ئەمە بۆی بۆ بینەرانی ئەزیز بە تەواوی ڕوون بکرێتەوە، پێم وابێ ئەمە شێوازی بەستنەکەی ئەو هایە. ئاها وەستا عیماد ئەم شێوازانە کە دانرێ پێم وابێ کە دائەنرێت ئەمە ڕایتەر لێرەیە ڕایتەری ئۆتۆمبیلەکە کەواتە بینەرانی ئەزیز و خۆشەویست ئەو جۆرە گێڕانەی کە بەم شێوازەیە دەچیتە لای وەستا دەڵێ مەسفی گێڕەکە بۆ بگۆڕە ئەگەر وتی ناگۆڕدرێت دەلالەت ناکا لەوەی کە نایزانێ وایە؟ نا ناگۆڕێ ئەبێ گێڕەکەی بۆ بکەیتەوە ئەگۆڕێ خۆی ئەگۆڕێ بەڵام ئەبێ گێڕی بۆ بکەیتەوە بەڵام ئەمە کێسەکە ئیسا بڵێن مەبەستم کاتی هایدرۆلی گۆڕینە وەستا ئیمان هایدرۆلی گۆڕین ناتوانی بەس هایدرۆلیکەی گۆڕی بەڵام بەس هایدرۆلیکەی ناتوانی بگۆڕی بەڵام ئەو جۆرانەی تریان کە کێسیان لە ژێرەوەیە ئێستا بۆ نمونە ئەمە ئەکەیتەوە ئەمە ئەکەیتەوە ئەمە کۆنترۆڵەکەی لە بنەوەیە بەڵێ بەڵام ئەمەیان ئەبێ oil pump بۆ بکەیت و ئەجا ئەکەیتە ئەگەیتە مەسفەکەی مەسفەکەی ئەلێرەیە ئەویش ئەبێ کەسانێکی شارەزا و. تۆ ئەگە گێڕەکە هەڵنەوەشێنی oil pump هەڵنەوەشێنی ناتوانانی بگەیتە مەسفەکە. کەواتە وەستا عیماد ینی قسەی سەرەکی من لەسەرەوەی کە ئێستا لە بازارە زۆر جار دەوترێت مەسفی گێڕی ئۆتۆمبیلەکەت بگۆڕە کاتێک کە گێڕەکە خەلێکی تێکەوێت چاک ئەبێت لە دوو جۆرەکەیە ئەو جۆری پێشتریان کە باسمان کرد هیچ بەس لەم جۆرەیان ئەبێ کەسانی شارەزا و پسپۆر و بەخیبرەی وەکو بەڕێزتان گێڕەکە هەڵبوەشێنێت ئەو کاتە مەسفێکە بگۆڕی وایە دەستت خۆش بێت ئێستا توانین ئەم بەشانە تقریبا تا ڕادەیەکی کەم زانیاریمان لەسەر وەرگرت و بابەتەکانمان باس کرد بیبەسینەوە زانین شێوازی بەستنەوەکەی شێوازی ئیشکردنیان چۆنە بەستنی ئەمە ئەتوانی جارێ ئەم لای بەسیتۆ یان پشتۆی بەستۆ هەر کامیان بێت چۆن ئەبەسرێتەوە ئەم پشتی گەڕەکەیە. ئەم جۆرەیان چ جۆرە هایدرۆلیکی بۆ بێت لەگەڵ ئیشەکەی ئەتوانی لەگەڵ بەستنەوەکەی ئەمەش هایدرۆلیکی ئای تی ئێفە سی ڤی تی نییە بەڵێ ئای تی ئێفی ڤی وانەکان ڤی وان شەش خەتە شەش خەت پلەی گەرمی و پلەی چەوری زیاترە دیکسی ڤی وان وایە دیکسی ڤی ئەوە پلەی چەوری پلەی گەرمی نەختێ تەحملی زیاترەکە زیاتر تەحمل دەکات زۆر گەرم نەبێ ئەم ئەم جۆزانە بسوێنێ بەڵێ یان زەعیفی بکات ئێستا لەسەر ئەم بەشە چ بەشێک دانرێ ئەم بەشی ناوە وتمان چی پێڵێن ئێرە ئەمە بەشی بەگە باش ئەمەیان بەشی بەگە بەشی بەگی ئۆتۆمبیل بەگی ئۆتۆمبیل بەڵێ باش ئەمە کلاسەکانێتی بریتیە لە لاینە و کلاچ و لاینەی تەپە ئەم لاینەی تەپەی پێڵێن ئەمەی پێوە نەبیە ئەمە نەبێت بەڵێ کەی بە بەگ یەک تەپەیەکە یان ئەها ئەوە ئەوە یان بۆ نمونە جار وایە ئەمە ئەشکێ ئەشکێ کە شکا ئەو تەپەیەکە لە بنەوە لاسیکی لێیە حەڵقەی پێشوو باسمان کرد باسمان کرد فافۆنەکە لاسیکی داخلی و خارجی پێوەیە ئەو لاسیکانیش کە ستۆک بێ ئەم کلاسانە ئەستوێت باشە ئەمەی کە زۆر زەرور بوو ئەمە ئەمە لە بڕگەی پێشوودا بینەرانی ئەزیز خۆشەویست باسمان کە هەرچەند بەڵام ئیسە باسێکەینەوە ئەمە لاینەیە ئەمە کلاجی بینی لاینەکان ئەم کلاجانە کە بسووتێت چی دروستەکە بەڵام ئەوەی کە لە بڕگەی پێشوودا پێم وانییە ئاماژەمان پێکردبێت زۆر گرنگە ئەمە بوو وەستا عیماد وا بوو ئەم ئەم بەشەی کەوت ئەمە لاینەیە ئەمە لاینەی تەپەیە بەڵێ تەپە ئەوەندەی من شارەزاییم هەبێ ئەوەیە کاتێک کە گێڕ گێڕێک بەدلەکە یان لە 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 ئێنایە یان لە دیەوە ئەوەستی ئۆتۆمبیلەکە ئەیخەیتەوە ئار تەپەیەکەکە وەک بڵێ گێڕەکە بەر شتێکەکەوێ وەک چۆن بڵێ قڵاغی چرابێ ئەمە ئەو حاڵەتە دروستەکات ئەو حاڵەتە دروستەکە ئەگەر لە حەزای بکەی شەپۆلی شامە ئەم لای نییە شەپۆلە بەڵێ بەڵێ جار ئەو شەپۆلانیش نامێنە ڕێکە بێتەوە تەپەیەکی باستەمە کایە هەست پێکەی ئەو شەپۆلای نەمێنێ مەرجە بەڵام بەس لە- بشکێت نا تەپەکەی بەقوەتە بەقوەتە مەرجە بەس لە گێڕی لە لە کە خێتە گێڕی ئارواکان لە گێڕەکانی تریش هەستی هەموو پێ ئەکەیت گێڕەکان نا بە- ئەمە- ئەمەیان بە- بە- ئەمەیان بەس تایبەتە بە بەگ بە بەگ بەڵێ دەستت ئا. خۆش بێت واتە مەجموعەکە بەڵام هەمووی هەموو بەشەکان ئەو لاینەی تیایە باشە ئەمە هە- ئەم مەجموعەیە هەمووی ئەم مەجموعە کلاج و لاینە و لاینەی تەپەیە هەمووی تایبەتە بە ئەمە بە- بەشی بەگ بەگ بەس دەستت خۆش بێ فەرموو. تاوان ئەمانەش نابێ پیاشە پێش بخرێ نابێ. شێوازی بەستنەوەکەی. ئەوە دانێن و فەحسێکەین بزانین ئایا ئیشەکان ئیش ناکات. زۆر باشە واتە پێشەوەی دایبنێتەوە بیخەیتەوە سەر سیارەکە توانی فەحسی بکەیت؟ توانی فەحسێکەین. بە جوانی سەیری ئەم بەشانە بکەن ئەمە ئیسفادەی لێکەن بە تایبەتی برادەرانی fitter. پاش وەسایمان لە کاتی خراپبوونی ئەم لاینە و کلاجانەیە لە گێڕی بەگا قەت بووە بە تەنیا گێڕی بەگ تێک بچێ و کلاج و لاینەی بەڵێ لە گێڕەکانی ترا عیبی نەبێت گێڕەکانی کە عیبی نییە بەس بەگی باش نییە هاڤەکە هەواکەم دێ ئەو کاتە کێشەکە پەیوەندی بە ئەلێرەوە بە هەوا فەحسەکەین بزانین ئایا ئەم ئەم مەجموعەی بەگە ئیشەکان ئیش ناکە باش لاستیکم بەرێ ئەمەیان بەشی بەگە تەواوە بەڵێ جوان دیارە ئیسپڕنەکان حرەکەی پێیەکە حرەکەکە لاسیکان تەقی بێ بەڵێ ئەو حرەکەی ناکە ئێمە زۆر جار بە هایدرۆگیان بە بانزین خینە سەری فەحسەکەی بزانین وەکو وەنمونە وەکو پەنچەری وەکو پەنچەری هەوای پێیەکەی بزانین لە کوێ هەوای لێ بزان لە کوێ هەواکەی بەڵێ دەرەچێت ئێستا ئەمەیان باشە ئادەی یاری پێ بکە یاری پێ بکە وایە ئەدەی تەواوە بەس لە بری هەواکە تەبعەن ئەو خۆی لە ڕێی عەقڵەوە کە ئیعازەیە هایدرۆلیک بەکار ئەمە هایدرۆلیکە لە کۆنترۆڵ لە کۆنترۆڵەکەوە بەڵام ئەمە ئێستا بە شێوەیەکی ئەتوانین فەحسی کەی ئەمە ئەمە ڕاستە ئەو بەشە چی پێوترێت ئەمە مەجموعەی دشلی بەتەناشە ئەمە مەجموعە دیشلە دشلی بەتەناش باش ئەتوانین ئەگەر بۆ ئاسانی دایبنین لە عەرزەکەیا بۆ ئەوەی دەست خۆش. کاسامان ئەوە ئەمە ئیسە بەگ نییە ئەوە مەجموعی بەگە بەڵام بەکەی بۆشە ناڕوە ناڕاتەوە کە هایدرۆلیکی بۆ ڕوا لە کۆنترۆڵەوە ئەبێ قفڵی کا. ئەبێ ئەمە قفڵ کا نەسوڕێت. بەڵێ ئەها تەواو. ئێستا بۆ نمونە هەوایە میە باش ئێمە لە جیاتی هایدرۆلیک هەوایە نیە باش فەحسەکەین. ئێستا ماسوڕێ ئەدەی ئەوە قفڵ بوو ئەدەی هەواکەی لێ لابە. ئەو هەواکەم لێ لابە. ئێستا مەزبوط دەسوڕێ واتە کاتێک کە هایدرۆلیکی بۆ ناڕوا بۆ خۆی لە بۆشە بەگ ئیش ناکا بەڵام کە هایدرۆلیکی بۆ ڕۆی ئەزێت نەبێ هایدرۆلی هەواکەی لێ بەرەوە تەواوە ناسوڕێت. ناسوڕێتەوە قفڵە ئیستا ئەوە بەگی ئەبێ بێت ئاوا فەحسەکەی. ئێستا ئەمە بەگی مەزبوطە ئەم ئۆتۆمبێل ئەگەر ببەسترێتەوە. ئەها سا سوڕێتەوە قفڵە. تەواوە دەست خۆش. ئەلێرەوە هایدرۆلیکی بۆ ئەڕوا. ئەو بەشە چییە لەگەڵ ئەو ئەمە بەشی دیشلانەیە؟ ئەمە ڕاجزە ڕاجز کە ئەسوڕێنێت سێ ئەمە بە ڕاست و بە چەپ ئەسوڕێتەوە. باشە وایە؟ وایە. بۆ نمونە ڕاجزەکە ئاوا دانێی لەگەڵ فڕەی سەعاتە ئەسوڕێتەوە عەکسی سەعات قفڵە بێ. باش. بەڵام خۆی ئەبێ ئەبێ بە چ ئاراستەیەک بێت؟ بە عەکسی فڕەی سەعات بسوڕێتەوە. ئەنی بە پێچەوانی میلی کاتژمێرەوە سوڕێتەوە ئەو کاتە بە گێڕی بەک تەواوە. بەڵێ. لە هەموو گێڕی ئۆتۆماتیکا ئەمە بە عەکس داینەی نمرە سێی نایە لەبەرئەوەی ئەمە مەجرای بەگ بەڵێ بەگ و سێ یەک مەجرای هایدرۆلیکی هەیە. لە یەک شوێنەوە هایدرۆلیکی بۆ ڕوا ئیعازی هایدرۆلیکی بۆ ڕوا. شوێنی عازی هایدرۆلیکی بۆ ڕوا. بەڵێ. بەڵام کێ تحکم بە هینەکە ئەکا بە کۆنترۆڵەکە. بە بەگ و نمرە سێ کۆنترۆڵەکەیە. کاتێک کە ئەمە دایەنینەوە وتمان ئەگەر بە عەکسەوە بێ ئەبێ لەگەڵ پێچەوانی میلی کاتژمێر بسوڕێتەوە. ئێستا گەر یعنی ئێستا بە بەبێ جاران باڵێن پێشووتر بەبێ ئەوەی ئەو ئەو ڕاکیزە دابنین بە هەردوو بارە بە جوانی سوورا بەڵام ئێستا وەگە بینین بەلایەکا سوڕێتەوە وایە تەواو بە پێچەوانی میلی کاتژمێر سوڕێتەوە ئەم ڕازە تێکەچیە ئەوە تێکچێت چ کێشەیە دروست تێکەچیە بە هەر لایە ئەسوڕێتەوە کە بەر لا سوڕاوە بەگی نایە نمرە سێکەشی زەعیفە بێ هاتێکی بە قوتی پیاکە گێڕی بەگ نامێنێ لە سێیشا یعنی یەک و دوو کێشەی نییە چوار و پێنج کێشەی نییە بەڵام لە سێیە سێ زەعیفە بێ دەست خۆش دوای ئەوە چیمان هەیە ڕینگەکەیە قفڵەکەی ئەوە ڕینگەکەی بۆی ڕاکیزەکە قفڵکە ڕازەکە قفڵکە دەرنەچێت وەستا عیماد هەبوو بە تەنیا ئەو ڕاکیزانە خراپ بێت و بیگۆڕن بەڵێ ئێمە کە گێڕەکەینەوە ئەو بەشە چاکەین کە تێک چووە نەگەوەی کامل گێڕێک بەشەکانی کە تێک نەچووە فەحسێکەین بەڵێ هەمووی فەحسەکەین بۆ نمونە ئیساڵێ بەشی بەگی تێک چووە. بەڵام کە فەحسەکەین نمرە سێکەی یان چوارەکەی یان نمرەیەکی زەعیف بووە کاکە ئەوە زەعیف بووەوە لەوانەیە مانگێکە ئیش کا دوو مانگێکە ئیش کا دوایەوە دیسان بێ گێڕ بکەیتەوە حەق کراوەتەوە بە یەکجار هەمووی کاملەکەین و ئەوەی چاکەین و ئەوەی زەمان گێڕەکە بەسین و ئەیدان دەستەوە کە هیچ کێشەیەکی نەبێ. سپاس بەخوا ئەوەی جێی خۆشبەختیە ئەوەیە کە کاتێک گێڕێکی ئۆتۆماتیک دێت پێشتر تا با بڵێین تا ماوەیەکی لەمەو پێش کاتێک گێڕی ئۆتۆماتیک بە تایبەتی لەم جۆرە تازانەیە کە ئەهاتە بەردەست وەستا ینی ئەشیای کەم بوو مەجبور بوو گێڕەکە بە کاملی بگۆڕێ بەڵام ئێستا سواز بۆخوا لەبەرەوەی ئەشیا زیاتر هەیە و لە هەمان کاتا کەسانی شارەزای وەک بەڕێزتان زیاتر ئیشی تێداکەن ئەتوانین بڵێین ئەو گێڕانەی کە دێت یەکسەر پێویست ناکە گێڕەکە بگۆڕێ بۆ نمونە کابرا گێڕێکی خراپ بووە گێڕی ئۆتۆماتیک بە کاملی بیگۆڕە و بەڵام هەڵی وەشێن و پارچە پارچە چ پارچەیە پێویستە وایە کامل بگۆڕی گێڕ حاڵەت هەیە پێویست کا گێڕەکە کامل بگۆڕدرێ؟ ئەوە لە حاڵەتێکە ئەگە گێڕەکە هیچ بە عەمەل نەیە مەسرەفێکی زۆر زۆری هەبێ مەسرەف مەسرەف گێڕێکی هەبێ ئەو کاتە ئەتوانین پێی بڵێین گێڕەکە چ بەشێکی ئەم گێڕە ئەونە گرانە کە مەسروفی گێڕێک بۆ نمونە ئیستا ئەم گێڕە هەڵوەشێنرا ئەوە تۆرباین و ئەکسلەکەیەتی و کۆنترۆڵە و با بڵێن و مەسفی و ئەو بابەتانەی کە باسمان کرد یعنی ئەو ئەو بەشانە ئەونە گرانن کە لە بەشی گێڕێک کۆنترۆڵەکە زیاتری نەختێ بوێت گرانە کۆنترۆڵی کۆنترۆڵ گرانە کۆنترۆڵ فەحسێکی بیدایی ئەکرێ 50% ئەتوانین بڵێین ناڵێن لە 100% بەڵێ ئیشەکە 50% ئەتوانین بڵێین ئیشەکان ئیش ناکا بەڵام مەجموعەی بەگ و دی و ئەوە کلاچ و ئەوانە ئەتوانین 100% مەزبووتی کەین ئەوەیان بۆ مەزبووت ناکرێت 50% ئللا ئەبێ بیبەسیت لەسەر لەگەڵ عەقڵی مەکینەکەیا لەگەڵ عەقڵەکەیا لەگەڵ کۆمپیوتەری لێ سکلێتەرا وایە. فۆرماتێک بکەین جار وایە ئەمە خەلەلی تیایە ئەی بەسین کامل یەکەین یان گێڕێکی تازە بێنیت ئەی بەسی بە هەمان شێوە هیچ هیچ گۆڕانکاریە نەکراوە ئەوە لە عەقڵ خەزنی کۆنی تیا ئەمێنێ خەزنی کۆنی تیا ئەمێنێ بە هەمان ئیعازی خەلەل بۆ ئەینێرێ بۆ کۆنترۆڵەکە باشە کەواتە ئەبێ ئەبێ چی بکەی ئەبێ سفری کەیتەوە فۆرماتی کەی عەقڵەکە فۆرمات کەی بەڵێ مەبەستم ئەلێرە فۆرماتی عەقڵی گێڕ نا عەقڵی مەکینە نا عەقڵی گێڕەکە عەقڵی گێڕەکە بەڵێ بەڵێ عەقڵی گێڕ لە بەشی لەبەرەوەی عاز بە غەڵەتی نێرێ بۆەوە خەزنی کۆنی تیا ماوە لە بەشی میمۆریەکەیە بەڵێ غەزنی کۆنی تیا ماوە هەمان ئیعازە نێرێت هەمان ئیعازی سکلێتەرە نێرێتەوە هەمان ئیعازی غەڵەتە نێرێتەوە بۆ ئەو گێڕە تازەیەش کە هیچ کێشەیەکی نەخستووە سەری یانی زۆر جار کاتی وا هەیە کە گێڕێکیش ئەخرێتە سەر ئۆتۆمبیلەکە بێ دوای ئەوەش هەر فەحسی کۆمپیوتەری بکرێتەوە و پرۆگرام کرێتەوە بەیس کرێتەوە زۆر باشە هەموو سیارێک نا زۆربەی باڵێن زۆربەی وایە بەڵێ ئەی لە سیارەی کۆنا لە سیارەی کۆنا وەستا عیماد شتێک هەیە لە ئێستادا کەسانێک هەن دەسەڵاتی وان نییە ئۆتۆمبیلێکی تازە بکڕن بە تایبەتی ئۆتۆمبیلە مۆدل کۆنەکان ئەکڕن ئەویش لەگەڵ مۆدل کۆنەکانە پێی باشە کە ئۆتۆمبیلێکی ئۆتۆماتیک بکڕێ بەڵام کێشەکەی ئەوەیە لە کوردستانە بە تایبەتی لەو شوێنانە کە ئیشتیاگرێت لە هەولێر و سلێمانی با بڵێین کەسانی شارەزا و پسپۆر و خیبرەداری وەکو بەڕێزتان بۆچی ئیشی تیا ناکەن یعنی بۆچی ناچی بەلای فەقیرە وەڵای کاک سامان وانە بۆچی هەر ئیسراری تازە پارەی باشتر تیایان فەرقی یان نە وەڵا وانە ئەزانی چی مودێل کۆنەکان موادی کەم بووە بەڕاستی موادی کەم بووە بۆ نمونە ئێستا گێڕێکەین و مودێل کۆنە ئەبێ بنێری بۆ بەغا یان کەرکوک یان هەنی شوێن هەیە بەڵام مودێل تازەکان موادی زۆر بووە تۆ ئێستا ئێستا بۆ نمونە 2018 بەڵێ موادی زۆرە گێڕی وام هەیە 2019 هێشتا سیارەکە نهاتووە وەجبە هاتووە لە ئەمریکاوە لە دوبەیەوە لەگەڵ کۆنتێنەرە وەجبە کە وەجبەی گێڕمان بۆ یەت هەنی گێڕی تایە تا ئیستا سیارەکە نهاتێتە کوردستان بەڵام گێڕەکەی هەیە گێڕەکەی گێڕەکەی هاتووە لە سیارە کۆنەکانە لە سیارە کۆنەکان ئەزانی چی بۆ بۆ کلاسێ بۆ لاینەیە بۆ جۆزەیەک بۆ شتێکی بەسیت بەڕاستی مەحتەلەبی و لەوانەیە سیارە بە هەفتە بکەوێت نەتوانین پیاکی بە کابرا ئەڵێ کاکە ئەو شتە تێک چووە بڕۆ بۆم بێنن نایدۆزێتەوە نییە ئەخ معقولیش نییە بڕۆی بۆ بەغا وەڵا بۆ جۆزەیەک یان بۆ حاسەیان بۆ کلاسێک لەبەرەوە کەواتە پەیوەندی بە نا نا عیلاقەی بە فەقیر و ئەوە نییە نەوەڵا پەیوەندی بە فەقیر و هەژارەوە نییە زۆر باشە دەستت خۆش بێت دوای ئەمەی کە ئەم ئەم بەشی دیشلێمان بەستەوە چیتر هەیە چ بەشێکی تری هەیە بیخەینەوە سەر ئۆڤەری گێڕ ئۆڤەری گێڕەکەی چوارەکەی چوارەکەی ئۆڤەر نەک قوبە قوبەنە ئەمە نمرە چوارەکەیەتی بەڵێ ئەمەشە. باشە وەستا مەجموعەیە کلاچ تیایە ئەلێرەشەوە فەحسەکەین بزان ئایا ئەمە ئیشەکان ئیش باشە ئەم کلاچانە دیشی کلاچەکان ئەچێت ناو ئەم ڕازدا باشە ئامە ئیسە هەوا یەک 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 شتم لەبیر و بیرم نەچێ ئەم ئەم over ە لە ئۆتۆم لە ئۆتۆمبیلی ئۆتۆماتیکا هەموو گێڕ over ی هەیە ینی با بڵێن لە هەموو یاتوانی over ی پێ بکەی over ە زانی چییە over ئاخر نمرە over ە ئاخر نمرە over ی پێڵێن ئیسا ئەمە ئەمەیان شەش گێڕە گۆڕێ باش بە تۆرباینۆ ئەمە تۆرباینەکەتی ئەمە کلاسێکی تایە بە تۆرباینە ئەبێ بە حوت بەڵام زۆر کەس هەست پێ ناکە ئاخر نمرە ئەگۆڕێ بەس فڕێک ڕنگ دابەزێ گێڕەکانیکە نا هەست پێەکەی هەستی پێ ئەمە نمرە حوتەکەی هەست پێ ناکەی لەبەرەوە کلاچە کلاچ تۆرباین کلاچ تۆرباین چی ئیشەکە supply shaft ەکە لەگەڵ axle ەکەیە لەگەڵ drum shaft ەکانە ئامانە هەمووی ڕاوەستێ. بەس ئەوە ئیشەکا. بەس ئەوە ئیشەکا ئەوە لە معەدەل لە 130 و 140 ئەوە ئیشەکا. ئاساییە لە سەروو بۆ نموونە 130 و 140 over ی پێ بکەی؟ over ێکی بەقوەت نەبێ کە دوو نمرە سێ نمرە بگەڕێتەوە. وەستا عیماد ئەمە بەشی وتمان بەشی بەش ئۆفەرەکەیەتی ئاخر نمرەیە باشە بەڵێ با بیخەینەوە جێی خۆی عەزێت نەبێ ئەمە با پێشەوە بیخەینە جێی خۆی با فەحسێکی بکەین بزانین ئایا ئەمە ئیشەکە کەواتە یانی لە دەرەوە فەحس ئەکرێت بەڵێ بەڵێ باش ئەمە ئەمە ئەلێرەوە مەجرایە ئەمە کونەکانێتی لە کونتڕۆڵەوە ئەڕا بۆ ئەم کونانە هایدرۆلیک بەڵێ لێرەوە دێ بۆ ئێرە لێرەوە عەفو ئەوە دوو ڕەنگی لێیە ئا شەرحێکیشی لێیە دیارە ئەو شەرحە ئەلێوە هایدرۆلیکیەت ئەوە دیارە ئێستا ناو ئەوە بەڵێ کونێکی تایە ئەم ڕنگانەیش باش نەبێ ئەمە جوان قفڵی ناکە ئەم کلاسانە قفڵ ناکە ئەو کاتە باش over ناکە بەڵێ سامە ئەمە دانین ئەلێ باشە. تەواو ئێستا جوان حرەکەکە ئەوە حرەکەکە قفڵێکە ئەم کلاسانە چێت نا ئەم ڕاستەوە ئەوە دیارە جوان یعنی ئێستا مەزبوتەم over یشی مەزبوتە ئەو مەزبوتە باش سەدانانی ئەوە مەجموعەی over دانرا. باش over بە هەردوو بارا ئەسوڕێت وەستا عیماد یان هەروی شەر بە پێچەوانی میلی کاتژمێرەوەیە ئەم over ە کە ئەسوڕێ ینی بە هەردوو بەرا ئەسوڕێ وایە ئەمە over ەکە ئەوە ئەسوڕێتەوە باش ئەمە مەجموعەی over ە وتمان ئەمە ئەمە ڕاستە عەکسی فەڕەی سەعات ئەسوڕێتەوە بۆ بەگەکە بەڵام بۆ بەگەکە لە حاڵێکا بۆ نمرە سێ ئەلێەوە ئیشەکات لەسەر ئەم کلاسانە ئیش ئەکات. مەبەست ئاها مەبەستمەوە ئێستا ئەمە کە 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 ئیش ئەکات لەبەرەوەی نمرە سێشی لەگەڵایە over ەکە نمرە سێشی لەگەڵایە بە هەردوو بارەکەیە ئێستا بە هەردوو بارە ئاسوڕێت لەبەرەوەی لە بەشی و دیوی نمرە سێشی لەگەڵایە بە هەردوو بارەکە ئیشی خۆیەکە ئیشی نمرە سێەکە باڵە باش دوای ئەو ئەم لاسیکانە دانین پەمپەکان وەلفە. ئەو وەلفە بچووکانەیشیان چییە وەستا ئەم وەلفە بچووکانە لەبەرەوە هایدرۆلیک بەملاولا هین جوان حەسری کا لە کۆنترۆڵە بۆ بۆ ئەم ئەم بەشی ئەم قەباغەکەی پشتەوە بەڵێ بەڵێ بەشی over ەکەی زار وایە لاسکەیە تەقێ زار وایە ئەو لاسکیانش تەقێ هەر خەلەل دروستەکە لە over ە دروستەکە هایدرۆلیک بە جوایی ناگەێت ناگەێتە ئەو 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 مەجموعە دراما کەواتە دیسانەوە دیسانەوە هایدرۆلیک دەبێ ئەم لاسکانە دابنێین. زۆر دەورە بینێ لە گێڕی ئۆتۆماتیکە لە جۆری هایدرۆلیک. جۆری هایدرۆلیک دەورە بینێ زۆر زۆریش. ئەو لاسیکە ستۆک نەکا ئەو مەجرایانە نەسووتێ نەیگرێ مەجراکان. بەڵێ. دەست خۆش بێت. ئەمە ئەم بەشی دوو کونەکەیە دێتە ئێرە. وتمان ئەم جۆری گێڕە سەنتافیە دیکسی VI بۆ بێ وایە دیکسی شەش قات. باش. ئەمە گەر تەنها چەند بڕگۆیەکی کەمیشی لێ بەسین ئاساییە ئەونەی کە ڕای بگرێت قەباخەکە ڕابگرێ. وەستا عیماد ئەم بەشانەی هەمووی هەر پێم وابێ مادەی فافۆنە. هەمووی مادەی فافۆنە بەڵێ. بۆ فێنککردنەوەیە یان بۆ سوکییە بۆ چییە بۆچی زیاتر بە فافۆن دروست دەکرێت؟ کاک سامان ئێمە یەک کێشەیەکمان هەیە بەڕاستی منافەساتی شەریکات هەیە. بەڵێ. هەر شەریکات لە بینی خۆیان منافەساکەن بۆ نمونە هەر گێڕی سەنتاڤێ مودێل 2017 شەریکە تا شەریکە فەرقەکە یان بە پێی زەمەن بڵین دوو مانگ سێ مانگ جارێ یەک گۆڕانکاریەکی تیاکەن کە بەشی ئەم گێڕە بۆ بۆ ئەوکەی تر نەبێت یەک مەزرایەکی لاشەی ئەمە بۆ ئەوکە نابێت قەباغی ئەمە ئەمە دوو کونی تایە ئەوەکەیکەن بە سێ کون یان ئەوەکەیکەن بە کونی یەک کونی هایدرۆلیک سێ بەشی لێ دەرەچێتەوە یەک شتێکی بەسیتی لەکەن کە واتە شێوازێکە لە فێڵی بازارکردن ئەوە شتێکی تجاریەوە شتێکی تجاریە بەڵام وەکو ئیشکردن و هەمان شت هەمان هەمان شێوازی ئیشکردنە بۆ شێوە بۆ مەبەستی فافۆنەکە وتمان ئەم مادەی فافۆنە زووتر گەرمیەکە ئەداتەوە یعنی هایدرۆلیک فێنکە کاتەوە یان فافۆن زوو گەرمە بێ بەس بە ئاسانی سارد نابێتەوە لەوانەیە سعاتێ سعات نوێکی زا سارد بێتەوە زۆر کەس هەیە ئەمە کۆنترۆڵە بە گەرمی کاتەوە ئەوە زۆر خراپە بە گەرمی بکەیتەوە بێ سارد بێتەوە ئەجا کۆنترۆڵ بکەیتەوە تێک ئەچێت لە سارد بە گەرمی بیکەیتەوە خوارە بێ ئەو کۆنترۆڵ خوارە بێ بەڵێ وەکو چۆن شتێکی گەرم بۆ نمونە پیاڵەیەکی ئاوی گەرمی تیا بێت کە ئاوەکەی داکرد لە پڕاوی سەردیەکەی ئەتەقێت ئەمەش نابێ بە گەرمی بکرێتەوە کۆنترۆڵ نابێ بە گەرمی بکرێتەوە بەرە هەموو مادەی فافۆن بەس کۆنترۆڵ وایە یان بەشەکانی تریشی وان؟ هەموو بەشەکانی وایە هەموو وایە فافۆنە ئەبێ نەخە سارد بێتەوە ئەوجا توای بیکەیتەوە. باشە دەست خۆش چ بەشێکی ترمان ماوە لە بەشی ئەم دیوەی؟ سێ ماوە باشە لەگەڵ بەشی دووە نمرە دوو ئەمەش دادان هەمووی فەحسەکرێ ئەسەمە پێش ئەوەی ئەمە ئەکسلەکەیە شوێنی ئەمە ئەکسلەکەی ئەمە کرام پنیۆنە ئەمە کرامە ئەمە پنیۆنە باش شتەکان چێت ناو ناومە حەقی پێشوو باسمان کرد وتمان ئەکسلی داخلیە ئەمە ئەکسلی داخلیە ئەوە ئەوە زۆر زەرورە جاری وا هەیە کە گێڕی ئۆتۆماتیکی ئۆتۆمبیلێکی ئۆتۆماتیکی پێ گێڕی ئۆتۆماتیکەکەی کە خەللی تێکەوێت یەتە لای بەڕێزتان یان ئەو ئەو کەسانی مەبەستم ئەو کەسانی ئیشی گێڕی ئۆتۆماتیکەکەن پێی ئەڵێن ئەکسلی گێڕی ئۆتۆماتیکەکە خراپ بووە لە کاتێکا لە ناو گێڕەکەی شای ئەکسلەکە زۆر جار ئەمەمان بیستووە ئەڵێ کورە هەر شارەزایی لێ نییە کورە کوا ئۆتۆماتیک ئەکسلی لە کوێ بوو هەر لە دەری شۆنیەتی نەک لە ناو گێڕەکەیە بەڵام فعلەن ئێستا ئەمە کە ئەیبینین ئەمە ئەکسلە وایە ئەمە ئەکسلە ئەمە ئەکسلی ناو گێڕی ئۆتۆماتیکە قابلی خراپبوون ئەم ئەکسلە وەڵا ئەکسلی تریان کەمتر خراپبوونە بەڵام بە دەگمەن بە دەگمەن بە دەگمەن بەڵێ ئەمیش هەر باشە ئەکسلی ئەو شێوازانەی تر کە هەیە با بڵێن لە گێڕی عادیە یان لە ئەکسلی ئۆتۆمبیل خۆیان کە لە بەشی دواوە پێشەوەی دانرێ سیوەیلی بووە بێت چۆن ئەمە ئەکسلە و هەر هایدرۆلیکیشە بە هایدرۆلیکە ڕوا ئیلا بێ بەشی خۆی جیانە با بڵێن سیوەیلی تیا بێ زوو نیزامی کۆن هەبوو هەر ناو گێڕەکەیە بەشی ئەکسلی جیا بوو بەشی هینەکە درام و کلاچ و ئەوانە جیا بوو بەشی ئەکسلەکە سۆیلمان تێکرد. بەڵام بەشی گێڕەکە؟ بەشی گێڕەکە هایدرۆلیک بوو. بەڵام ئیستا ئەم نیزامە تەتەوری کردووە ئەکسل و بەشی گێڕەکە هەر هایدرۆلیک بە هایدرۆلیکیشەکە. کەواتە بەلامانە سەیر نەبێ گەر وتیان ئەکسلی گێڕی ئۆتۆماتیکەکە خراپ بووە. نا نا ئەکسل ئیش ناکات. باشە یان لە دەر یان لە ناوە یان لە دەرەوەی ئەکسلەکە. بەڵێ بەڵێ. باشە دەست خۆش ئێستا گەر ئەوە بخەینەوە جێی خۆی عەزێت نەبێ لەبەرئەوەی من نازانم بیبەستمەوە. چوبنەیەکی تیا بوو لە ژێرەوە ئەو چوبنەیە ئیشی چی بوو؟ ئیشی ئەو چوبنەیە چییە وەستا عیماد؟ ئەو چوبنەیە هین درام شەفتەکەیە ئەو چوبنەیە ئەوە سەری ئا بەڵێ سەری درام شەفتەکە ئەگەر ئەم چوبنەیە نەبێ هایدرۆلیکی لێ چێت پێم وابێ ئەم چوبنەیە ئەمە ئەگرێ سەری کەپسە بێ بێرەوە بەڵێ دوو چوبنەی تایە لاشەکە چوبنەیەک تایە فندێشنەکەی چوبنەیەک تایە ئەمەیان هین سەرەوە هین فندێشنەکەیەتی ئەوە سەری درامشەفتەکە ئەم لاولاکەی ئەم لاولاکەیەتی یعنی هەردوو سەر لێرە بەسرێ لە سەری ئەم هینەوە دەرەچێ لە سەری ئەم ئەکسلەوە درامشەفتێک لێرەوە بەسرێ درامشەفتێک لێرە لێرەوە بەسرێ باشە بەشێکیان لێرەوەی درامشەفتەکە چوبنەیەکی پێوەیە بەشێکیان لێرەیە ئیشی ئەو چوبنەیە هەر پاراستنی دەرنەچوونی هایدرۆلیکە لە گێڕ بڵێنە گێڕ ئەسلەکەەوە بۆ دەرەوە درام و بە پەیوەندی بە شتانەوە نییە پەیوەندی بە گێرگۆڕینەوە نییە هیچ نا نا تەنها لە کاتی تەقینا هایدرۆلیکی لێ چێتەوە ها تەهرەوەیە. ئەوە دوو چبنەی drive shaft ە لەگەڵ چبنەی oil pump ە، چبنەی oil pump ەکەش ئەوە تا لەسەر oil pump ەکەیە. ئەویش زۆر جا ئەوەیان بتەقێ ئەبێ گێڕی بۆ داگرین. بەڵام این drive shaft ەکان نا گێڕداگری ناوێت. oil pump ەکە لە جاری پێشوودا ئەوە هەڵمان وەشان، تەواوی oil pump ەکەمان هەڵوەشان و چوبنەیەکی تیا بوو ئەو بەشی ئەو چوبنەیەش. ئەم ئێستا ئەوە دانێین با بەڵام با ئەمەش فەحس کەین ئەمە نمرە سێیە. ئێستا ئەمە نمرە سێیە لەسەریەتی. ئێستا over و نمرە سێ و بەک دانراوەتەوە لەم گێڕەیە وایە؟ ئەمە نمرە سێیە هێشتا دانراوە. کلاجی دانەنراوە. ئەمە کلاسەکەی دانراوە. باش. ئەمە هین نمرە سێیە. باشە. ئەمە بامان شێوە کلاس و لاینە. یەک دەقە با سەیرکی ئەو کلاجانە بکەین. ئەم کلاجانە دیارە ئەوەی سەر جوان بە جوانی دیارە ئەو هینانەی تایە ئەو پەرپەڕانەی تایە و بەشی ئەو مادەیە کە بە کلاج ناو ئەبرێ جوان لەسەری ماوەتەوە لە بەرەوەم ئۆتۆمبیلە لەوە ناچێت زۆر ڕۆشت بێت ئەم گێڕە ئەمە کلاچی تازەیە دایێنێ هەر کلاچی تازەیە کلاچەکانی خۆی سوتاوە باش وەستا یعنی بۆچ بۆچی لە ماوەیەکی ئەونە کورتا لە لە 2017 وە کلاجی گێڕێکی ئۆتۆماتیک بسووتێ؟ شێوازی لێخوڕینەکەی دەورە بینێ؟ ئێستا پێم وابێ هەنێ وەسا هەیە ئەڵێ بێنە من گرەوت لەگەڵەکەم بە یەک سەعات گێڕی ئۆتۆمبیلەکەت وا لێکەم ئەسوتێنم یان وەرە گرەوت لەگەڵەکەم 20 ساڵ هەمان سیارم پێ بێ نایڵم گێڕی ئۆتۆمبیلەکەی چی لێبێ. ئێستا من گێڕێک خۆم تەسفیتی کەم 25 ساڵ گەرنتی ئەوەیە 25 ساڵ بە دەستی خۆم بێ هیچی لێ نەیە. بۆ لێی ناخڕی؟ نا هەرێکی باش تێکەم لێخوڕێنێکی ئاسایی قوبەی ئاسایی پێکەم گەرگەڕانەوە نەک لە سە لە شەستا بێنیتە سەر یەک نمرە یەک زۆر زۆر هینەیە سەر هەیە گێڕەکەی مەنیوەڵە دوگمەیە بەڵێ ئەتوانی مەسەن ئێستا بۆ بۆ نمونە نمرە شەش ڕۆیشتووە لە 140 ڕوا دەست نا بە دوگمەکەیە ئەیەنێتەوە شەش و ئەهێنێتە نمرە دوو یان نمرە یەک زەختێکی زۆر کەوێتە سەر ئەم کلاسانە کە زەختی کەوتە سەری کلاسەکە ئەسوتێن بەڵێ دەست خۆش لە کلاسەکە داوێنە کەواتە هۆ یعنی جگە لە ئێمە زۆر لە لەم دووسێ بەرنمەیە کە زەختمان کە جەختمان لێ کردوێتەوە ئەوە بووە کە هایدرۆلیک دەوری سەرەکی بینە بەڵام دوای هایدرۆلیک شێوازی لێخوڕینیش زۆر دەورە بینێ شێوازی لێخوڕین زۆر زۆر دەورە بینیە زۆر زۆر باشە ئیسەوە کلاجەکانی نمرە سێشمان دانایەوە ئەو کلاچی نمرە سێ کەواتە over نمرە سێکەشی سەر هەر فەحسێکین نمرە سێ فەحسێکین بە هەوا گێڕی باش لاسیکە ئەمەشە لاستیکێکی تایە لەبەرەوە هایدرۆلیک فڕنەیە بەم لاولا بە هەمان شێوەی ئامیان بەڵێ بەڵێ لە کۆنترۆڵەوە کە هایدرۆلیکەکە ئەنێرێت بۆ ئەوەی ئەوە تا ئەلێرەوە هەوایی نییە باشە ئەگەر بە هەر بە هینەکە دەربکەوێت عەزێت نەبێ ئەمێ ئێرە دەربکەوێت باشە ئێرە دەربکەوێت بۆی بزانێکین تەواوە ئایسە دەستیانە ئێستا نانیشێت تەواوە ئەدەی ها بەچی ئیشەکە زۆر بە وازحی دەرەکەوێ وایە ئێسەوە مەزبوط ئیشەکات بەس بەو حرەکە کەمە کە دەرەکەوێت تر ئێوە زان ئیشەکان ئیش ناکە وایە بەڵێ ئاخە ئەم دشتەی وەدانەی ئەم دشتەیە ئەوە کەمان خولانەوە ها قفڵێ کرد بەڵێ وابوو بەڵا ئەمەیشە بێ هەر قفڵی کە بە هەمان شێوە بیسوڕێنە ئەسەوە سوڕێت قفڵ بوو قفڵ بوو ئەدەست لابە عەزێت نەبێ هەواکەی لێ لابە تەواوە تەواوە ئەمە نمرە سێیە باشە دوای ئەو چی بەڵام یەک شتێک هەیە ئێمە زۆر تاکیدی لەکەین بەڵێ لە بن ئەم لاستیکانە و فافۆنەکە ڕیزێ بڕغوو هەیە تەقریبا حەو بڕغووە دانیەکان شل بێتەوە هەر لە شەریکەوە شل بێتەوە کە شل بووە ئەم لاستیکە تەقێنە ئەم کلاسانە ئەستوێنێ خەلەلی شەریکە هەیە یعنی هەیە خەلەلی شەریکە بۆ شەریکە بەڵام ئەزای چی شتێکی تجاری ئەکەن شتێکی وا ئەکەن ماوەیەک بڕوا و ماوەیەک بڕوا لەبەر ئەوان سەرفیان هەبێ بۆ نمونە جۆزێکی ئاوا جۆزێکی وا بۆ ناکەن 50 ساڵیشکە جۆزێکی وا بۆ کەن ئەبێ نەوعی هایدرۆلیکە هی خۆیان بێ خاستێکی ئەبێ هەنێ شتەکە نییە ئیستا شەریکەی بی ئەم شەریکەی بی ئەم بەڕاستی شەریکێکی عالمیە بەڵێ لانیەکیان دروست کردووە ناو گێڕەکە لاینەی شەپۆلەکە باش لە کەتەلۆکەڵێ 260 هزار کیلومتر ئەو معرەزە بۆ شکاندن. ئەو لاینەیە. 260 هەزار. 260 هەزار کیلۆمەتر مەعرەزە بۆ شکان، ئیتر لە قوبەیەکا لە زەختێکا ئەوە ئەشکێت. بەڵام لاینەیەکی دروست کردووە ئەسڵی گرنتی 500 هەزاری داوە. 500 هەزار کیلۆمەتر کێشەی نەبێت. کێشەی نەبێت. بۆ ئەو ئەو 500 هەزارەکەی تێت نەکردووە. ئەوە شتێکی تجاری ئەوە پەیوەندی بە خۆیانەوەیە. زۆر باشە کەواتە لە لە شێوازی بەرهەمهێنانەکەشە تەبعەن ئەوەی تیاکرێت بۆ بازارکردنی خۆیان. بە هەزاران ئەندازیار دانیشتوونە، سەتان ئەندازیار دانیشتوونە کە شتیەکەن تەمەنێکی دیاریکراوی بۆ کراوە. ئەم کلاسە تەمەنێکی ئەوەی بۆ کراوە. ئەم دراما ئەو کۆنترۆڵە ئەو بەڵێ. تەمەنێکی ئەوەی داناوە لەبەرەوە شتی خۆیان سەرف بێت. وایە بێگومان دەستێ خۆش بێ. دوای ئەم بەشە دوای نمرە سێ چی دانرێتەوە؟ ئەمە نمرە دووە. ئەمەیان دانرێ. ئەمەشە مەجموعەی کلاچ تیایە. ئەوەش تیایەتی دیارە، ئەو کلاچ لاینەکانە. ئەم دشتیە چێتە ناویەوە. دووانە. ئەم دشتیە دووانە. بەشێکی بەشێکی بچووک و بەشێکی گەورە. بەشێکی بچووک بەشێکی گەورە. ئەمە ئەمەیان هی نمرە شەشە. ئەمە شەش گێڕە ئەم گێڕە؟ ئەمە هی نمرە شەشە لەسەر تۆربە هینا ئۆیل پەمەکەیە. باش. ئەمەیان نمرە دووە. ئەمەیان دانی. باشە. ئەم دی با ئەمەشە ئەمەشە فاسکەی. ئۆیل پەمپەکە. ئۆیل پەمپەکە. ئەمە چۆن فاسەکەی؟ ئامەشە هەر بە هەوا فاسەکەی. ئەمە بەشی بەش شەشەکەی ئەمە. ئەو بەشی گێڕی شەشەکەیە؟ ئەوە نمرە شەشەکەیە. ئامە کلاسەکانیەتی. باش. ئەمە کلاسی نمرە شەشە. عەزێت نەبێ ئەمانە ئەمە ئەو بەشی تەپەکەیتی ئەمە بوو بەشی ئەو تەپەکە کەوتێ؟ بەڵێ ئەمەیە. ئەمەشە بشکێ یا ئەو شەپۆلایی نەمێنێ هەر تەپاکە. ئەگەر هەر داینەنێیتەوە. نابێت تەپەیەکی بە قوتەکە. دەست خۆش باش. ئەمە وتمە بەشی ها ئیشەکە ئەمە شەشەکەیەتی ئەمە نمرە دوو. نمرە دووش تەواو ئیشەکە دوایە دەی. ئیشەکە. تەواوە دەست چۆن خۆش. ئەزانی ئیشەکە ئەمەشە ئەمەیان بکولێنە قفڵ بوو. ئەی هەوای لێیە ئەوەی سە قفڵادەی قفڵە. تەواو. نمرە دوو نمرە شەش بەیەکۆن بەڵام هەیەکی ئیش خۆیەکە. یعنی لە یەک شوێنان لە یەک مەکانان بەڵام ئیشیان جیاوازە. ئەم لاینەیە ها شەرحێکیان بۆی کردووە. بەڵێ. نابێ ئەمەیان دانێ شەپۆلەکە ئەلێرە دانرێ. باش. ئەم شەرحە جێ خۆی هەیە ها لەگەڵ ئەمانەیە ئەبێ ئیش کات. شوێنی شەرحێکی تایە بەڵێ لە ناوەوە. بەڵێ. نەزانی. باشە وەستا عیماد من لەوانەیە ئەمە هەر پرسیاریش بێ لای بینەران بۆ ئەم هەموو بۆ بۆ لاینەیەک و کلاجێ دانانرێ وەک ئۆتۆمبیلەکانی تر و تەواو یعنی نەک باڵێن ئۆتۆمبیلەکانی پێشوو کە کلاج و عینەی هەبوو دانرا و تەواو ئیستا ئەم یعنی لاینەیە کلاجێ لاینەیە کلاجێ لاینەیە کلاجێ ئەمەی بۆ چییە؟ لەگەڵ شتەکانە ئەبێ ئەها ئەبێ ئەمە بسڕێتەوە هین گێڕ عادیەکان یەک عینە و یەک کلاچی تایە بەڵێ ئەخر یەک کلاج و یەک عینەیە بەڵێ ئەمە ئیسفادەی ئەو کانیکە ئیشی بەس دشتەکان ئیشەکە باش ئەمە ناتوان یەک لاینە و یەک عینی دانن بۆ نمونە ئەمە قیاسی خۆی هەیە لاینە هەیە ئێمە هەندێک شت هەیە تجاریە بۆمان ێنن کەچی ئەبینی یان لاینەکە بەرزە یان کلاسەکە بەرزە کلاسەکە بەرزە دوای ڕنکە دانارێ شەرحیەیە ڕەنگیش بینی کلاس و کە تەواوەکەی بە فێرس قیاسەکەی ئەبێ 160 فێرس 160 ئەوە ئاساییە نە زۆر بوو نەکەم بێت ئەگە کلاسەکانی ئەسڵی بێ ئەوە پێویست ناکە فێرسیش بکەی پێویست بە فێرسی ناکات بە چاو دیارە واتە ئەم کلاج ئەم زۆری لاینە و کلاجانە بە پێی دیشلەکان فەرقەکات بەڵێ بەڵێ و یارمەتیدانی باشتری گێڕەکەیە یا بۆ بەڵێ بۆ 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 بەدلکردن و بۆ ئیشکردن باشە ئەمە نمرە کلاج و لاینی نمرە باشە ئەوەش لاینی تەپەیە باشە دوای ئەو نمرە دوودانی. ئەم بۆربرنەکەیەتی. باشە. ئەوە بۆربرنیان داناوە، بۆربرنی قامیش پێڵێن. بۆربرنی قامیشەکان لەبەر نەخشێ بە ئینەکانە، بە درامەکانە. ئەمە من بۆ مەزانی واشەرە بەڵام نا بۆربرینە. بۆربرینە باشە دەست خۆش. ئەوە ئەوها نابێت. ئەبێ ئای، بە عەکسەوە. عەکسەوە؟ بەڵێ. خەریک بوو سەقەتی کەین، ها؟ ئەوەش غەڵ قبڵەکە. باشە. ئێستا ئەوە یاری ئەوە تێکیتە. دانیشت. ئەمە بۆ ئاوا ئەبی ئاوای لێ بکەی لەبەرەوەی ئەم کراشانە ئەم کراشانە بچێت ناو ئەم بشتیەوە. بۆی شوێنی خۆی بگرێت. شوێنی خۆی بگرێت. دەست خۆش. باشە. هەر لە سەوتەکەیەوە دیارە. ئەو جێ خۆی ئێستا بگرێت. جێ خۆی. باشە دوای ئەو ئەمە ئۆیل ئۆیل پەمپ. پەمپەکەیە. ئۆیل پەمپ و ئەم مەسفی. مەسفەکەیە. ئەمە ئۆیل پەمپەکە بە دوو بڕغوە بەسێ، مەسفەکە بە دوو بڕغوە بەسێ. باش. ڕەنگی پێوەیە. ئەم ڕەنگانە وتمان ئەم کونانەی هەیە هین هایدرولیکە. دیارە، بینی دوو ڕەنگە هایدرولیکە. ئەو ڕەنگانە نەبێت نابێ هایدرولیک بەم لالا، جوان، هایدرولیک ناگاتە ئەم درامە بەرزی کاتەوە. باش. ئێستا ئەو مەسفەکەش ئەوە دانێنەوە. مەسفەکەیە. بڕغوە ئۆیل پەمپەکە. ئەم مەسفەکەیە، ئەمەش ئۆیل پەمپەکەیە. دەست خۆش. تەنها دوو بڕغۆیەکی لێ ببەسین. ئەمە شوێنی مەسفیەکەی لە کاتێکە کێس زۆر دوورە لە شوێنەکەیەوە. دوای ئەمە چیمان ماوە؟ ئێستا ئەمە گێڕەکە، هەموو گێڕەکان بەسراوە لە 1 تا 6 لەگەڵ ئەوە هەمووی بەگا. بەسرا، بەڵێ. بەگ، ئۆڤەر، 1، 2، 3، 4، 5 تا 6. هەمووی بەسرا. باشە. ئێستا چیمان ماوە؟ کۆنترۆڵی ئەکسلەکە ماوە. ئەکسلەکە ماوە لەگەڵ ئەکسلەکە ماوە لەگەڵ ئەو فندێشنە، ئەو فندێشنەکە بڵێ. ئەمە فندێشنەکەیەتی. فندێشن بە مەکینەوە بەسرێ. باش. بەڵێ. ئەکسلەکەی دانین. بەڵێ. فندێشنەکە ئەمە کامل بوو. باش. بەشی کۆنترۆڵەکە مێنێ. کۆنترۆڵەکەش ئینشاڵڵا بۆ حەڵقەیەکی لەم حەڵقەیە، واز لە کۆنترۆڵەکە دێنین. هەڵەوەشێنین لەگەڵ، چونکە ئەمەوێت تۆرباینیش هەڵەوەشێنین، ئیشی تۆرباین چییە و ئیشی کۆنترۆڵ چییە؟ زۆر باشە. ئەو بۆ بڕگەیەکی تر ئینشاڵڵا بۆی بە ئینشاڵڵا. تەفسیلی باسی، ئیش و فرمانی، حاسەکان هەڵێن سۆلێنیدەکانیش بکەین. باش. بەس ئێستا ئەوەی ماوە، چەند شوێنە؟ ئەکسلەکە ماوە لەگەڵ فندێشنەکە. ئەمە چ بنەی؟ ئەوە چ بنەی؟ ئەمە چ بنەی درامشەکە. باش. ئەوە چ بنەی درامشەکە. کە گێڕ تەشویت کرد، ئەبێ چ بنەکەیش بگۆڕی. لەبەر ئەمانەش ستۆکە بێ. لەگەڵ تاقم واشەرە لاسیک و ڕنگ و ئەوانە گۆڕی، چ بنەکانیش لەبەر ئەمەش بگۆڕی. لەبەرەوەی لاسیکی قابلی، لەبەرەوەی بە زەختیش دەرێت. بەڵێ. قابلی خراپ بوونە. ستۆکیشە بێ. باشە. ئەمە بەشی ئەکسلەکەیەتی. ئەمە قفڵێکە. لێوە قفڵێکات؟ بەڵێ، ئەمە قفڵێکە. ئەوە لە عازی ئازەکەی- ڕێنج سێنسەرەکەیەکە. ئەمە ئەکسلەکەیەتی. باشە. ئەمە ئەخولیەتەوە لەگەڵ ئەمە کرامەکەی ئەوە پنیۆنە. باش. ئەخولیەتەوە کە قفڵەکەی ئەو قفڵی کرد. تاو. کە ئەڵێ ئەیا بە پارک. ئەیا بە پارک، ئەوە پارکەکەیە. ئەوە پارکەکەیەتی. لێوە ئەو یازی قفڵەکە. پارک و بەڵێ. بۆش و ئاڕ و ئەوە قفڵ بوو. تەواوە، دەستێ خۆش بێ یاخوا. سە قفڵی بکە و بۆی چی بەشێکی ماوە دای بنینەوە. ئێستاوە لە پارکایە بگێڕە. ئەوە نا، ئێستا کێشەی ئەومان نییە. لە پارک بێ، لە بۆش بێ، نا، لە بۆشە. باش. ئەمە بەشی وەلفەکانێتی. ئەبێ ئەم کونانە، ئەم مەجرانە هەمووی قەپات کەی. بۆی تەنها ئەو هایدرۆلیکە کەمەی کە ڕوات ئەو بەس لەو هایدرۆلیکە کەمە، ئەها، ئەگەر ئەیبینیت کونێکی تایە، ئەو هایدرۆلیکی پیا ڕوا. ئەمانە دانەی هایدرۆلیک بەم لالا، بە جوانی حەسری ناگا بگاتە هینا، درامەکان. دیسانەوە هایدرۆلیک، هایدرۆلیک، هایدرۆلیک. هایدرۆلیک جۆری خۆی، هایدرۆلیک جۆری خۆی، هایدرۆلیک جۆری خۆی. چونکە ئەو لاسیکانە و ئەو لاسیکانەی کە لێرەیە یان خود لە بەشی ناوەوەی، گێڕەکەیە هەیە، قابلی خراپبوونە بە هایدرۆلیکی خراپ. بەڵێ. ئەمەش لاسیکێک پێوەیە لەبەرەوە هایدرۆلیک لاسیکە نەتەقێت. بەڵێ. چێکەین نەختێک گریزی پێوەکەین. باشە. finish ەکە جوان بخرێت سەر ئەوەی پەمەکە. باشە دەست خۆش. ئێستا بەس finish ەکە ماوە داینێن و تەواو. ئەو لاسیکی اینەکە دەرناکەین خۆ ئەو چی پێڵێن چبنەی oil pump ەکە ئەمە چبنەی oil pump ە نا هینی هین drive shaft ەکە ئەوەی ناوێ بەڵام بۆ گۆڕینی گۆڕی دوایی بۆ گۆ ئا دوایی گۆڕ باشە دەست خۆش بێت. ئەو بەشی axle ەکە دێتە ئێرە axle ەکە بەشی oil pump ەکەیە باش ئەو لاستیکمان بۆ دەرکرد لەبەرەوەی چبنەکە نەتەقی ئەمە دیارە وازح لێ باش تەواو دەستە خۆش بێت دەتوانین چەند بڕگۆیەکی کەمی لێ بەسینەرەوەی تا ئێستا ئەوە شوێنی تۆرباینەکەی وایە ئەوە شوێنی تۆرباینەکەیە دوو شتمان ماوە سێ شتمان ماوە بیبەسینەوە کۆنترۆڵ تۆرباین قەباخی کێسەکە ئەمانە لێ گەڕین بۆ بڕگەی ئایندە ئینشاڵا لە بڕگەی ئایندەیە بە تەفسیلی هەم کۆنترۆڵ و هەم تۆرباینەکەش هەڵەوەشێنین لەگەڵ مشەغەلی گێڕ و بەشی کێسەکەش ئەبەستینەوە ئەمە ئیستا ئەتوانین بخەین بەلایەکە کە ئەمە گێڕەکە تەواو بووە باشە بەشی کۆنترۆڵەکەی ماوە. بەشی کۆنترۆڵەکە. لەگەڵ تۆرباینەکە و کێسەکەیە بەسین و ئەتوانی بەسینە سەر سیارەکە. دەست و چاوت خۆش بێت. ئەوەشە وتمان بەشی شێڵدەکەیەتی و حاسەکەی حاسی input و output کە دایەنەی ئەوانش لە بڕگەی ئایندەیە بۆ ئەوەی بۆ ئەوەی لە بڕگەی ئایندە بە تەفسیلی باسی ئیشی ئەم حاسانەش بکەین دەست و خۆش بێ وەستا عیماد سوپاس بۆ زانیاریەکانێ لە بڕگەکانە لەبەرەوەی بە شێوەیەکی عملی ئیشەکەین بەڕاستی بەڕێزە هیلاکە بیت سوپاس بۆ ئەوەی کە هەم بە شێوەیەکی عملی هەم بە شێوەیەکی نەزەری زانیاریەکان ئەگەیەنی بە بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام سوپاس بۆ ئەوەی کە ئەم بڕگەیەش لەگەڵمانا بووی سوپاس بۆ ئەوەی کە لە شوێنەکەی خۆشتا میوانداریت کردین. سپاس بۆ ئێوەش و بەخێربێن سەرچاو. ان شاء اللە بڕگەی ئایندەش هەر لەگەڵ بەڕێزتا لە جۆرەکانی تری گێڕ و بەشەکانی ترا بەردەوام بین. ان شاء اللە. بینەرانی ئەزیز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، وەک بینیتان لەم بڕگەیەدا لەگەڵ وەستا عیماد زەنگەنە ئەم بەشەی ئەم گێڕی هۆندای سەنتاڤی کە مۆدیلی 2017 ە هەموو پارچەکانی هەڵوەشانبوو باسی هەموو پارچەکانی کرد چەند پارچەیەکی ماوە کە لێکیان جیا بکەینەوە باسی فرمانەکانی بکەین و هەڵیبوەشێنین لەو پارچانە تۆرباین و کۆنترۆڵی گێڕ و مشەغەلی گێڕ و لەگەڵ هەرچەنەمان کارتیان نیە shield یان هەیە لە بڕگەی ئایندەدا بەویستی خوا بینەرمان بن هەتا ئەوانیش بە شێوەیەکی زانستی و سەردەمیانە باس بکەین و ئەو ئەو بەشانەی کە هەیە لە پێشچاوی بەڕێزتاندا هەڵی بوەشێنین و فرمان و ئیشی ئەو بەشانەش باس بکەین هەتا بڕگەی ئایندە بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.